ئەگەرە بە عام ئێمە لەبەر ئەوەی زۆرجە ئەڕووی لە نەخۆشخانەکان جەردەێنی جەردە و ئەفرەتانی کە ڕوبەڕووی تونند و تیژی ئەبنەوە یعنی جەردەکان بەڕاستی مەترسیدارن بەداخەوە ئەبینین ڕێژەی خوڕە ڕێژەی سووتان ڕەنگە یەک دوو حاڵەت یەک بێ بەڵام ڕێژەی خۆکوشتن بۆ نمونە زۆرجە ئەبینین کە کچێک ئەکوژرێ سەرەکەی بیانیکی بۆ دەزێتیان وەڵا ئیتر ژمارەکەی بە ژمارە وەکو ئەوەی لامانە بەڵام زیادی کردووە سیرەکەی وڵای تقریبی يعني ئێمە لە بۆنەی ئەو وەکە نەخۆش خانە ئەبوای لەم یەک دوو ڕۆژە جەردمان بێنە بەڵام لەبەر ئەوەی کە وەزعی خەستەخانەی دووست ئیسە ئاواتان یەخ دەوامیتیان نەمانتوانی جەردەکە بێنین بەڵام بە عام سەیرەکەی ئەبینین لە ساڵی 2005 ئافرەت یەک کوژرا بە بیانووی شەرەف و ناموس بەڵام ناوی لێ ئەنریە کە براکەی لە دەستی دەرچوویان بە سەیارە نەیزانی لێیدا ئیتر حاڵەتەکان سەرپۆش ئەکرێ بەداخەوە دادگاکانیش دادگایەکی باوک سالارە وەکو هەموو دادگاکانی تر نەیتوانێت یعنی ئەو کەیسانە وەکو خۆی ڕوون بکاتەوە بۆ خەڵکی.